بسم الله الرحمن الرحیم الحمد لله رب العالمین الصلاة والسلام على حبیبنا محمد وعلى آله وصحبه اجمعین. فەرمێ ذکر تواضعه في أكله صلى الله عليه وسلم. باسی خۆ بەکەم گرتنی رسول الله کە صلى الله عليه وسلم لە کاتی نان خواردنە. تەبعەن خۆ بەکەم گرتن لە کاتی نان خواردنا لە چەند خاڵێکا خۆی بینێتەوە. خاڵی یەکەم لە دەرسی پێشوا باسمان کرد هیچ خواردنێ عەیبدار نەکەی، چونکە هەموو خواردنێ نیعمەتی ئەڵڵایە جل جلاله و تۆ بۆ نییە نیعمەتی ئەڵڵا عەیبدار کەی و بە کەمی بزانی. خاڵی دووەم ئادابەکانی نان خواردن تەتبیق بکەی تیایا وەکو شێوازی دانیشتن و وەکو بسم اللهی کردن و وەکو بە دەستی ڕاست خواردن وەکو لەبەری خۆتەوە بخۆی و کە تەواویش بووی الحمدللەی لەسەر بکەی. ما ئادابەکانی نان خواردن بوو بە کورتی هەموویمان باس کرد لە دەرسی پێشووە. خاڵی سێم لە مەسئلەی تەواضوعە لە خواردن بریتە لەوەی کە لە چەند قاپێکا نەخۆی، چەند جۆرێکی خواردن حازر نەکەی. رسول الله صلى الله عليه وسلم فەرمێ المؤمن يأكل في معي واحد والكافر لە ڕیواتێکیشەوە المنافق يأكل في سبعة أمعاء. فەرمی ئینسانی ئیماندار لە یەک قاپا ئەخۆ. بۆ؟ چونکە خواردنەکەی بەرەکەتی تیایە و بەشیەکە. بەڵام فەرمی ئینسانی کافر بە هیچ تێر ناخوا، لە حەو دانە قاپا خواردن ئەخۆ. بۆیە ئیمامی عومەر ڕەزا و ڕەحمەتی ئەڵڵای لێ بێ سەردانی معاویە ئەکا، ئەبینێ دوای نان خواردن خواردنێکی تر ئەهێنن. لە معاویە توڕە ئەبێ فەرمێ ئەطعام علی طعام، خواردن لەسەر خواردنەی خۆی. و ئینسانی مسوڵمان نابێ جۆرەها خواردن با بڵین بڕازێنێتەوە و ئامادەی بکە لە کاتێک ئازانێ هەر لە گەڕەکەکەی خۆیان لە دراوسێکەی خۆیان خەڵکیەکەی برسیە، خواردنێکیشی بۆ حازر ناکرێ بە ڕێکوپێکی. خاڵی دواوی سڕاف نەکردنە لە خواردن. هەوڵ بدەی هەموو خواردنێکە شاهانە بێ، هەموو خواردنێکە گران بەها بێ، تایبەت ئەوانەی کە بە تایبەت دەگەڕێن بەسەر مەطعەمەکانە کە خواردنیان ڕاقیە و با بڵێن گران بەهایە و بە دوایە ئەڕۆن، چونکە بەڕاستیەوە تەبذیرە و ئەوەی سڕافە. رسول اللە صلی اللە علیە وسلم فەرمێ بحسب المؤمن لقیمات یقیمن به صلبه، فەرمێ ئینسانی ئیماندار نان خواردن ئەوەندە بخوا کە پشتی ڕاوەستێنێ پێی. بۆیە نابێ لە خودی خواردنەکە خۆش یا ئیسراف بکەی. چونکە فەرمێ فإن كان لابد، ئەگەر ویستیشی زۆر بخوا چەنێ بخوا، ئەمە هیچ خۆی ئەسڵ وایە. طبعا ئەم حەدیثە گەورەترین سیستمە بۆ پاراستنی تەندروستی ئینسان. یعنی سەیرەکەی سەر رسول الله صلی الله علیه و سلم چیت پێ فەرمێ؟ فەرمێ ئەوەندە بخۆ بتوانی ڕاوەستی و کارەکانت بە ڕێکوپێکی بکەی. مقارناکە لە بینی چی و چییە؟ ئەوەی ئەی خۆیت و ئەو تاقەی سەرفیەکەی با بەقەریەک بن، تر بە حەیاتی تۆ کێشە زیاد ناکات، بە حەیاتی چەوری زیاد تیا کۆ نابێتەوە، شەکری زیاد تیا کۆ نابێتەوە، نەخۆش ناکەوی. بەس وا نان بخۆ، چەنی ئەجوڵەی ئەوەندە بخۆ. حەدیثەکە وات پێڵێ. طبعا ئینسان ئەگەر بێت و جوڵەی زیاتر بێ لە خواردنەکەی لاوازە بێت، و ئەگەر جوڵەی کەمتر بێت لە خواردنەکەی قەڵەوە بێت. کە جوڵە و خواردنەکەی وەکو یەک بوو معتەدیلە بێ. یعنی ئەوی تر گەورەترین ڕێجیمە بۆی داناوی، گەورەترین سیستمە بۆی داناوی ئەگەر دەتەوێت تایم بی. و ئاگاداریش بە خواردن تا چ کاتێک لای ئینسان قیمەتی هەیە، تا ئەو کاتێک کە تامی هەیە کە لە ناو دەمتایە بە زەوەنی دەچێت ناو مەعیدەوە بێ بە ناڕەحەتی و سکێشە و سکاڵسان و قورسایی و واو لێ هەر ئەوەندە قیمەتیە، لەو پێشیش کاڵە و نەکوڵاو و ها نەبرژاو و نایخۆیەوە. بۆیە هەر ئەوەندە قیمەتیە کە لەناو دەمتایە. پێویست ناکا ئەوەنە تەجروبەی کەیتەوە. کە خواردێ زانی و خواردنە و ئەوە تامەکەیەتی و تێی گەشتی تر بەسە. و بەوەنەش ئیتر پشت ڕاوەستێ هێز پەیاکەی. جا فەرمی ئەگەر هەر حەزیشی لێ بوو ویستی زیاتر بخوا زیاتر بخوا با مەعیدەی بکا بە سێ بەش. ثلث لطعامه وثلث لشرابه وثلث لنفسه. مەعیدەی با بکا بە سێ بەشەوە بەشێکی بۆ جی بۆ خواردن بەشێکی بۆ خواردنەوە بەشێکیشی بۆ هەناسە کاکە بە هەناسە و پێ بدرێ. وا فەرمێ ما ملأ ابن آدم وعاء أشر من بطنه. فەرمێ بەڕاستی ئینسان هیچ شتێکی پڕ نەکردووە کە خراپ بێ بۆی و زەرەر بێ بۆی کە بەقەدەر ورگی خراپ بێ و زەرەر بێ بۆی. پڕکردنی ورگ هەمووی زەرەرە بۆ ئینسان. تەمەڵی تەیاتێ، خەواڵوتەکە، لاوازەیەکە، چڵێسە بی، واو لێیە تەنازولەکەی بۆ دەعوەتێ. چونکە زەلامەیە بۆ دەعوەتێ دینەکەی فرۆشتووە. بێ باگاداری خۆت بی، ئیسراف نەکەی لە خواردنا، ئەوەش بەشێکە لە تەواضع نواندن لە بەردەم یا لە کاتی خواردنە. پاشان خاڵێکی تر تەواضع نواندن لە بەردەم خواردنا شانازی نەکردنە پێوەی و عەڕزکردنی و ڕەسمگرتنی و تەسویرکردنی و دانانی لە کوێ و لە کوێ و لە کوێ و لە کوێ کە ئەمڕۆ بۆ بە باو عەڕزکردنی خواردن. یعنی بەڕاستی ئینسان هیچ شتێکی نەماوەتەوە شانازی پێوە بکا ورگی نەبێ ئەوەی کایخوا تۆ گەر ڕاستەکەی ڕەفتار و کردارێکی جوان پیشانی خەڵک بە ئەوە لە هەزاران ڤیدۆی خواردن و ڤیدۆی پۆز و ڤیدۆی ئەوانە جل و بەرگ و ڤیدۆی میکیاج و ڤیدیۆی سەفەر و سیاحەت و لەوانە باشترە بۆت چونکە ئەوە هەمە بێ بە پیشاندانی حەقیقەتی خۆ و هەمە بێت بە داوەیەکیش بۆ دینەکەت بۆ شتی باش. وی بەڕاستی ئەمڕۆ بینی خەڵکێک خواردن عەڕزەکا وەکو بڵێی بەو خەڵکەی کە نزیکە لێوەی پێیان ئەڵێ ئەوە هەمە و ناشتان نەمێ ئەوە من خۆشە خۆم و ئێوە نییە چاوتان دەرات. کە رسول اللە صلی اللە علیە وسلم بە ابو ذر فەرمی ئەگەر شۆربایەکە لێنا ئاوی زۆری تێ بکە بۆی بۆ بەشی دراوسێکەشە بەری. ئەم ئەو پەڕی جوانی و تێروپڕی دروستیەکا و جاری وا هەیە دراوسێکەشی لە لایەتی لە ئەو شوێنەی کە ئەو عەرزیەکە ئەو پۆستیەکە ئەی بینی ناشیاتێ بەشینە وایە پێی بڵێ هەموو ناشێن. پاشان خاڵی دوا ئەو خاڵی جەنەم حوتەم لە نواندنی تەواضوعە لە بەردەم خواردنە بریتە لەوەی کە ئەوەی ئەمێنێتەوە فڕینی بەداخەوە ئەمڕۆ خەڵک ئەوەی ئەو فڕەیە جاری وا هەیە سەحابەکان سێژەم تێریان پێ خواردوو ئەوەی لەسەر سفرەکەی ئەوە مێنێتەوە فڕەیە سەحابەکانی ڕسول الله صلی الله علیه وسلم سێژەم تێریان پێ خوارد ئەگەر پێنجەم تێریان پێ نەخواردبێ ئەگەر پێنج ڕۆژ تێریان پێ نەخواردبێ کە بەڕاستی ئەوەش کارەساتە ئەیبینی جارێ سفرەکەی کە ئامادەکە نانی مانگێکی سەحابە بووە ئەنجا دوای ئەوەی کە لێ مێنێتەوە فڕەیە هی دوسێ ڕۆژی سەحابە بوو. بۆیە بەڕاستی ئەوە تەکەبورە لە ئاست نیعمەتی اللەیە جل جلالە کە تۆ بە فیڕۆی بەی و خەساری ئەگەر بیدەی بە ئاژەڵیش حتا بیدەی بە قەل و قاز و مانگا و مریشک و ئەوانەش بۆ ئەوەندە دروستەکەی ئەسڵەن کەمتر دروستکە نەخۆشیش کەمترە لە ماڵەکەیە. کەمتر دروستکە کەمتر بخە سەر سفرە نەخۆشیش کەمترە بێ لە ماڵەکەیە. نرخی ئەو خواردنە زیانەی لەم وڵاتەیە فڕێدرێ ڕۆژانە نرخەکەی یعنی بینرخێنی لە ئەسڵەوە کۆی کەیتەوە لەوانەیە دەیان ماڵ ڕزگار کا لە فەقیری لە بێنانی لە بێ جل و بەرگی لە بێلانی. هەر بڕۆی تەماشای حاویەک بکەی جاری وا هەیە خواردنی سێ چوار مانگی یعنی عایلەیەکی تیا هەر یەک دانە حاویە کە خواردنی تیا فڕێدراوە هی ئەو خەڵکە بۆیە بەڕاستی ئەمانە هەمووی وەکو ئەوە وایە نیعمەتەکەی ئەڵڵا جل جلاله لەلات بچووک بێ و بێڕێز بێ و بێڕێزی کردن بە نیعمەتی ئەڵڵاش بەڕاستی بێڕێزی کردنە بە خودی خۆی. ئینسان گوێ بەمانە نایە بەڵام قورسەکەوێ لەسەری و لە کاتی خۆشی الله سبحانه وتعالى عقوبەت هەیە و عقوبەش دراوین بەستر ئەوەی عقلی هەبێ هەستی پێکاوەشی بێ عقل بێستی پێ ناکە. أو يأخذهم على تخوف فإن ربكم لرؤوف رحيم. اللە سبحانە وتعالی گەر بیەوێ عقوبەتان با بەچی ئەتان نا؟ بە تەخەوف. تەخەوف چییە؟ وردە وردە ئەو ڕزقەی پێی داون کەمیەکاتەوە. تەماشای حاڵی خۆمان بکەن لە 2007ەوە هەتا چۆن وردە وردە کەم بوویەوە، کەم بوویەوە، کەم بوویەوە، هاتۆتە سەرەوەی تۆ بە شەش مانگ جارێکیش مەعاشێ نایەن، هێشتا دانیشتووی سەرە کز کردووە و بە زەلیلی ئەژیت. کە بەڕاستی هەبوونی کاربەدەستێکی خراپیش لەسەر بەشێکی، هەمووی ناڵێم، خەتای خۆتە، بەشێکی خەتای خۆتە. هیچ کەس لە ئێمە قوبوڵی ناکە ئێستا لەو سەرجادەیە کەسێک هەر لە خۆیەوە زلەیەکی لێیە وایە؟ هیچ کەس لە ئێمە قبوڵی ناکا ئێستا لەو سەر جادەیە کەسێک بڕێک پارە لە گیرفانی دەربێنێ و بیبا. هیچ کەس لە ئێمە قبوڵی ناکا لەو سەر جادەیە کەسێک پێی بڵێ خوشکەکە و بێنە با بەد ڕەوشتی لەگەڵات. و ئەوەشی مسوڵمان بێ دینەکەی خۆش بێ قبوڵی ناکا هیچ کەسێ ئاوا بێتە بەردەمی بڵێ ئەو خوای تۆی پەرستی ئاوا و ئاوا و ئەو قورئانەی تۆ هەتە ئاوا و ئاوا و دینەی تۆ هەتە ئاوا. وایە؟ ئەوە لە یەکتری قبوڵەکەین؟ ئێ هەمووی قبوڵ کراوە لەو دەسەڵاتی کە لەسەر ماڵی شێخوا و بە خوشکەکە شەڵێ وەرە دایان پیسی بکە، کێش قسەی کرد شێڵتەرمەیە بۆ تو، بە دایکی شواڵێ و بە ژنی شواڵێ و بەخوا بێدینیشی کردوویت و جوێن بەخوا پێغەمەر و دینی شادرێ و هاج بێ مەوقفیش خەڵک دانیشت. بەڵام ئەگەر بێت و ڕەفیقی خۆی ئەوەی لەگەڵ بکە قبوڵی ناکالی. ئه بەڵام بۆ دەسەڵاتێ با بیکا چی ئەکا بیکا. جا بۆیە بەڕاستی ئەمە هەمووی خۆمان بەشێکین لێی، بۆیە ئەبێ عقوبەکەی بخۆین. چەند ساڵ ئێمە هاوارمانە کرد بە خەڵک کاکە وا مەبن، کاکە وا مەکەن، کاکە لەگەڵ ئەمانە مەبن، کاکە مەڕۆن لە مەنزومەیەکەوە کە ئەوانە سەرەخا پشگیریانەکە، خەڵک بە هەرچی شت بوو تاوانباریە کردین. پێیانەوتین چی؟ ئەند پیاوی خۆیانە. ئەگەر پیاوی خۆیان نییە بۆ نایگرن؟ خۆی ئەمە ئەم قسەیە شایەتیە بۆ من کە قسەکەم ڕاستە، وایە کە من حەقەڵێم. چونکە یعنی ئەو قسانە نابێ بکرێ ئەوەی کە بۆ نایگرن، یعنی ئەو قسانە حەقن. ئێ باشە ئەو من پیاوی خۆیان بوو، باشە خۆ قسەکانم حەق نەبوو، ئەی تۆ بۆ پیاوی خوا نابی تەطبیقیکەی؟ ئەو خۆی حجەتە بەسەر خۆیەوە وایان نا؟ خۆی بەڵگەیە ئەوە لەسەر خۆی کە من حەقم پێوتووە ئەوە ئەوە نایەوێ و تەطبیقی ناکە. ئەنجا خۆشی چاگەزانێ کە پیاوی خۆیان نیم، بەس لەبەر ئەوە ئەمکا بە پیاوی ئەوان، چونکە پیاوی ئەو جەماعەتەکەی ئەو نیم. ئەگەر پیاوی ئەو جەماعەتەکەی ئەو بوومایە بەشان و باڵ ماڵیە تاقیشیەکەینەوە، هەفتەیە ئەچمە ناویان بزانم چیم پێڵێن، بزانن چۆن لە هەموو جێگایە وتارم دانێن، دەرسم دانێن، کامێرایان دێ بە قوربان و بە ساقەم بێ بە شان و باڵما هەڵەیە، ئینجا دوایش پێم ئەڵێ وەرە خۆ هەڵبژێرە بۆمان. بۆیە درۆ ئەکەن هەموویان. و ئەو خەڵکەش ڕاستی نەکرد، حەقی 20 خۆی تەتبیقی نەکرد، خۆی نەیویست، خۆی دژی حەق وەستا، خۆی دژی ئەو کەسە وەستا کە حەقی پێوت و باجەکەشی قورسە بەخوا. حەوت ساڵ هەشت ساڵ پێش ئێستا کە ئاخر وتار بوو لە وتار لابرام، ئەلەویایە بۆ خەڵکەم وت چی؟ وتم باجی ئا ئەمە زۆر بە قورسیە، چاوەڕێکن هێشتا ماویشیەتی قورستر بەڕێوەیە ئەشیدەم. چونکە بەڕاستی اللە سبحانە وتعالی خۆی بەڵێنی داوە قەومێکی فاسد و فاسق ناهێڵێ بحەسێتەوە، ناهێڵێ بێ عقوبە تێپەڕێ. چوار دێڕم وت، وتم میللەتێک لێگەڕێ یەک یەک پێشەواکانی زینداری کرێ، بێدەنگ کرێ، سەر سەری بکوترێتەوە و لە هەمان کاتیشا گوێ لە ڕاقیسە بگرێ، گوێ لە لەشفرۆش بگرێ، گوێ لە بەدڕەوش بگرێ، چەپڵە بۆ ئەو لێیە، قەت عاقیبەتی خێر نابێ، باجەکەی ئەدەن، چاوەڕێکەن. ئیترەوە چەند ساڵە دەستی پێکردووە و و دەستی بەردەوامیش ئەبێ هەتا مەگەر اللە جل جلاله هیدایەتمان با و بگەڕێینەوە. بۆیە بەڕاستی ئەوە تەکەبورە کە وەکو باسمان کرد بەو شێوەیە خواردن بە فیڕۆ بدەی و عقوبەی خۆشیە. خاڵی دوا ئەو جۆرێکی تر لە تەکەبور لە بەردەم خواردنە بریتە لە فرۆشتنی دین بۆی. ئەمە زۆر. باشە خەڵک لەبەر ڕسق لەبەر خواردن لەبەر پارو دین ئەفرۆشێ ئەمە زۆر زۆرە مەرجیش نییە هەر مامۆسایەک بێ دینەکەی فرۆشێ خەڵکێکی زۆر لە عەوام دینەکەی فرۆشتەوە بۆ خواردن ئایسە بڵێ چوار قسەی مامۆسایەک کە حەقە بڵاوی کەرەوە ناوێرێ ئەڵێ دەرمەکەن و ڕسقمە بڕن و ئێوە بۆ خواردنە بۆ پارو خۆیش دینەکەی فرۆشتەوە بەزە ئیعلانی نەکردووە. کورە ئەڵێ ئەگیرێم و کورە وام لێکرێ و با کەس نەزانێ من گوێی لێگرم و من تۆ واجبە لەسەر ئەگەر حەقە بیگەینی بە خەڵکیش رسول الله صلی الله علیه و سلم فەرمێ لا يمنعن احدكم مهابة الناس ان يقول بحق سمعه او علمه او رآه فإنه لا ينقص من الآجال شيئا ولا يقطع الرزق. ئەمە حەدیثی رسول الله صلی الله علیه و سلم ترس لە خەڵکی واو لێ نەکا دینەکەت بفرۆشی حەقێکە بیستووە. بیستوتە وایە وتارێکی دەنگیە بینیوتە وتارێکە بە سەوت و سوڕە یا خۆ دەیزانی سە من خۆمی زانم بیڵێم تۆ نایزانی لەم نییە بیستی بیگەێنی فەرمێ هیچ کەس لە ئێوە ترس لە خەڵکی مەنعی ئەوەی نەکاکە و حەقە بگەێنێ تر بینیوێتی یاخود بیستوێتی یاخود دەیزانێ ئەبێ بیگەێنی واجبە لەسەرێ ترس لە خەڵکی نابێ ڕێگر بێ. بۆ؟ چونکە تۆ لە دوو شتە ترسی نایگەیەنی. ئەڵێ یا ئەوەتانێ معاشەکەم ئەبڕن، یا ئەوەتانێ ئەمکوژن، یا ئەوەتانێ پارووەکەم ئەبڕێ، یا ئەوەتانێ ژیانم لەدەست دێن. دە رسول الله صلی الله علیه و سلم فەرمێ حەقی ئەو دوانەی نییە. نە ڕسق ئەبڕێ نە ئەجەلیش کەم ئەکاتەوە. حەقی ئەو دوانەی نییە. بێخەم بە. باوەڕەکەی بە رسول الله صلی الله علیه و سلم یا هەر نایکەی دوا ئەمەش. هەر ئەڵێی نا وەڵا ڕسقیش ئەبڕێ وەڵا ئەجەلیش ئەیەنێ. خۆ کارەساتە ئەگەر وابێ تۆ جگە لەوەی کە حەقەکەت شاردووەتەوە و نەتگەیانووە و لە خەڵکی ترساوی ڕەسوڵ اللەشت بە ڕاستگۆ دانەناوە باوەڕ بە وەعدەکەی نەبووە باوەڕ بە قسەکانی نەبووە ئەم مشکلەیە خەڵکێکی زۆرە بینی ئەمڕۆ ئەلەو داماویە ئاژی لەو کەساسیە ئاژی جارە بە تایبەت خۆشی بە تالیب علمە زانێ و خۆی بە سەرخەری دینە زانێ و یعنی خۆی بە ئەوا زانێ ئەگەڕێ گەڕێ با دوان لە پەمەییەکان بدۆزمەوە شتیان بڵاو کەمەوە ڕۆمانسیەکان و وەحدەویەکان ئیترەوە هەم لای خەڵکیش خۆشەویستە بم و هەم کێشەش نابێ بۆم ها دوو کەلیمە لەسەر تەوحید و لەسەر شیرک و تەکفیر و ئەو بابەتانە نا نابێ بە کێشە بۆم نابێ وا بکەم ئیتر ئەبێ بە کێشە بۆ وەکوتمان یا لە خواردن و ڕسقتا یاخود لە ئەو بابەتە بۆیە زۆرێک هەیە ئەمڕۆ ئاوا متەکەبیرە لە ئاست نانا نان چی یعنی تۆ بڕۆی دینی پێ بۆ بفرۆشی پارو چیە یعنی تۆ وای بۆ ئەیکا و گوێ نایەت. حديث یەکەم لە بابەکەیا کە هێنایەتی فەرمێ عن أبي جحيفة قال قال رسول الله صلى الله عليه وسلم أما أنا أما أنا فلا آكل متكئا. یەکێکە لە ئادابەکانی دانیشتن و پێچەوانەی تەواضعە لە نان خواردنە فەرمی رسول الله صلى الله عليه وسلم فەرمی من بە هیچ شێوەیە شان دانایەم و نان بخۆم. باسمان کرد کە یەکێ لە ئادابەکانی نان خواردنەوەیە کە بە جوانی دابنیشی بۆی. شاندایان بۆی ئیشی جەبار و متەکەبیر و و کیسڕا و قەیسەڕ و ئەوانە بووە، بۆیە ڕەسوڵ اللە صلی اللە علیە و سلم فەرمووی من وەکوان ناکەم، من شان دانایەم بۆ نان خواردن ئیعتیادی دانیشم نان ئەخۆم. بە چەند سەنەدێک هەمان فەرموودەی هێناوە. پاشان ئەفەرمێ. عن جابر بن عبد الله قال قال رسول الله صلى الله عليه وسلم إنما أنا عبد أكل كما يأكل العبد وأجلس كما يجلس العبد. فەرمێ رسول الله صلى الله عليه وسلم ئەیفەرموو من عبدم عبدی اللام یعنی آکل کما یأکل العبد من عەبدم وەکو عەبد ئەخۆم و اجلس کما یجلس العبد وەکو عەبدێکیش دانیشم. طبعا کیسرا و قەیسەر وانە ئەپەرسران وەکو عەبد نایانەخوارد وەکو عەبد دانانیشت. بۆیە رسول الله صلی الله علیه و سلم فەرمی من عەبدم وەکو عەبد ئەخۆم و وەکو عەبدیش دائەنیشم. عن ابن عباس قال كان رسول الله صلى الله عليه وسلم يجلس على الأرض ويأكل على الأرض. ابن عباس ئەفەرمێ رسول اللە صلی اللە علیە وسلم لەسەر زەوی دائەنیشت و لەسەر زەویش نانی ئەخوارد. یعنی لە ئەو کاتەیە مێز و کورسی هی کەسانێک بوو کە متەکەبیر و و خۆ بە زلزان و ئەو بابەتانە بوون بە تایبەت قەیسەر و و کیسرا و ئەمانە کە لەسەر کورسی و مێز و عەرش وانە نانیان ئەخوارد. جا فەرمی رسول اللە صلی اللە علیە وسلم بە عەکسی ئەوانەوە تەواضوعی هەبوو لەسەر زەوی دانیشتووە لەسەر زەویش نانی خوارد و لەسەر مێز نان خواردن عەلامەتی تەکەبور نییە باشە لە ئێستاە بەس ئەو کاتە بۆ ئەوان عەلامەتی تەکەبور بەس لە ئێستاە هەموو کەسێ توانێ مێزیە بێ تەنان دەوەی نانە ڕقەی گژەخوا دوانە مێزێکی بێ لەسەری نان بخوا. پاشان فەرمێ عن شعيب ابن عبد الله بن عمرو عن أبيه قال ما رؤي رسول الله صلى الله عليه وسلم أكل متكئا قط ولا يطأ عقبه رجلان عقبيه رجلان فەرمی رسول اللە صلی اللە علیه وسلم هەرگیز نەبینراوە شاندا بدا ئەنجا نان خوارد نان بخوا و ئەفەرمێ هیچ کاسێک هیچ کاتێکیش ڕووی نەداوە لێرە کە ئەفەرمێ یەطەئ عقیبەیه رجلان کەسانێک بەسەریەوە بن جۆرەها خواردنی بۆ بگێڕن و مەبەستی ئەوەیە کە ئەوان کەسێک ئاوا خواردنێکی ئەگرت لێرەوە کەسێکیش ئاوا خواردنێکی ئەگرت لێرەوە و ئەو دوانە ڕۆشتن دوانی کە هاتن بۆیان نەگێڕان ئەو بەو بابەتە یا یەکێک یارمەتی با لە نان خواردنا بۆی لە تکاو بیخاتە بەرەسوێ نا خۆی خوارد و اعتیادی بە دەستەکانی خۆی. پاشانە فەرمێ عن عائشة قالت قال رسول الله صلى الله عليه وسلم يا عائشة لو شئت لسارت معي جبال الذهب جاءني ملك إن حجزته لتساوي الكعبة فقال إن ربك يقرأ عليك السلام ويقول إن شئت نبيا عبدا وإن شئت نبيا ملكا فنظرت إلى جبريل فأشار إلي أن ضع نفسك فقلت نبيا عبدا قالت وكان رسول الله صلى الله عليه وسلم بعد ذلك لا يأكل متكئا يقول آكل كما يأكل العبد وأجلس كما يجلس العبد. فەرموودەیە بەش بەش صحیحە هەمووی صحیح نییە. ئەفەرمێ عائشە خاتون رسول الله صلى الله عليه وسلم فەرمی ئەی عائشە خاتون ئەگەر بت ویستایە خۆی بدویستایە نییە لەفزە صحیحەکەی فەرمێ بمویستایە ئەگەر بمویستایە کێو لە ئاڵتون وە کێو لە زیو لەگەڵما ئەڕۆشت کە من ئەڕۆشتم. یەو وەختە خەڵک بیدیایە کێوێ زیوی پێ و کێوێ ئاڵتونی پێ هەمووی باوەڕی پێ هەمووی دوایەکەوە دەجالیە چی پێ ئاڵتونی پێ و زیوی پێ و بەکێو دەجال کە دێ ئاوا حتا رسول الله صلی الله علیه وسلم فەرمێ کاتێک کە دێ يمر بالخربة فيقول أخرجي كنوزك فيتبعه كعاسب النخل فەرمێ دا بە پاڵ وێرانەیەک یاخود بە پاڵ کۆمەڵێ جێگایەکەی قەدیم پێڵێ ئەو زێڕ و زیوەی لە ناو تایە با بێتە دەرەوە فەرمێ دوایەکەوێ وەکو چۆن هەنگ دوای شاکەیەکەوێ طبعا باسی ئەومان کردووە یەهود هەر لە کۆنەوە ئاڵتونی لەژێر عەرزا شاردۆتەوە و ئێسەش زوو زوو لەملاولا دۆزرێتەوە ئاثار و ئەوە هەمووی بۆ دەجال دانراوە کە دێ لە ئاخر زەمانە هەمووی دوایەکەوێ و مەعلومیشە کە زۆربەی جن حەرەسیەتی خەڵکێک چۆ کە دەری بێنێ جن دەستی لێ وەشان ئەوانەی کە چوون خۆیان نەزانن تەڵی سماتی لەسەر ئەو بابەتانەیە ئەوە هەمووی بۆ دەجالە هەر هەمووی پاراستنێتی بۆ دەجال بۆیە کە هات هەمووی دوایەکەوێ خۆی ئۆتۆماتیکی جا ئێستاش لە عالەما مەنعیان کردو دەرهێنانی بۆ لەبەرەوەی هی تۆ نییە کاکە هی ئەوە ببێ بدرێ بوو ئەو بۆیە مەنع کراوە ئیک نا بڵێ وەڵا شتێکی لە دوای شتێکی لە دوانی هەرەوەی جا فەرمی گەر بمویستایە رسول الله صلی الله علیه وسلم و کێوی ئاڵتون و زیو لەگەڵ ماڕۆی پاشانە فەرمێ مەلایکەتێک هاو بۆ لام إن حجزته حجزته لتساوي الكعبة فەرمی مەلایکەیەک هاو بۆ لای من تەنیا ئەو با بڵێین پەتەی کە ئینسان ئەیخاتە ناو بەنەخوێن، بەنەخوێنی خۆمان، ئەیکاتە ناو پانتۆڵ و پێی ئەبەستێ، ئەوە حجوزەیە. چونکە حەجزی پانتۆڵەکە ئەکا یاخود شەڕواڵەکە ئەکا بە ناوقاتەوە ئەیبەستێنێ. فەرمووی بەس ئەوەی بە چواردەوری هەموو کەعبەیا بوو، یعنی ناوقەی ئەوەندە بووە. مەبەستی ئەوەیە بیڵێ ئەوەندە مەلایکەیەکی گەورە بوو. ئەفەرمێن جا پێی وتم اللە سبحانە وتعالی سەلامت لێ ئەکا و پێ دەفەرمێ ئەتەوێ عەبد بی و پێغەمبەر یاخود مەلیک بی و پێغەمبەر. ئەم بەشە صحیحە. ئەفەرمێ تەماشایەکی جبریلم کرد. وەکو ڕاوێژێ پێی بکا کامیان هەڵبژێرم. فەرمووی جبریل ئاماژەی بۆ کردم فەرمووی خۆ بە گەورە مەزانە خۆ بە کەم بزانە. فەرمووی منیش وتم ئەمەوێ عەبد بم و پێغەمبەر، یەعنی نەیویست مەلیک بێ و پێغەمبەر بێ. فەرمێ لە دوا ئەوەوە عائیشە خاتوونە فەرمێ رسول اللە صلی اللە علیە وسلم ئەی فەرموو من عەبدم وەکو عەبدە خۆم وەکو عەبدیش دانیشم. پاشانە فەرمێ عن محمد بن علي ابن عبد الله بن عباس قال كان ابن عباس يحدث أن الله عز وجل أرسل إلى نبيه ملكا من الملائكة معه جبريل فقال الملك لرسول الله صلى الله عليه وسلم إن الله يخيرك بين أن تكون عبدا نبيا وبين أن تكون ملكا نبيا فالتفت رسول الله صلى الله عليه وسلم إلى جبريل كالمستشير له فأشار جبريل بيده أن تواضع فقال رسول الله صلى الله عليه وسلم بل عبدا ونبيا فما أكل بعد تلك الكلمة طعاما متكئا حتى لحق بربه. هاوشێوەی فەرموودەکەی ترە. فەرمێ ذکر مائدته وسفرته باسی با بڵێین مائیدە و سفرەی ڕسول الله سفرە ئەوەیە کە خۆمان ڕایەخین و مائیدەش ئەوەیە کە لەسەر سفرە دانرێ ئەو جۆرە خواردنانەیە کە دانرێ لەسەری. فەرمێ سمعت فرقة فرقدا صاحب النبي صلى الله عليه وسلم يقول رأيت النبي صلى الله عليه وسلم وأكلت على مائدته. فەرمێ فرقد فەرمی من رسول اللهم دیوە صلى الله عليه وسلم ولەسەر خوانی ئەو نانم خواردووە. عن أنس يقول ما أكل رسول الله صلى الله عليه وسلم على خوان ولا في سكرجة ولا خبز له مرقق قلت لقتادة على ما يأكلون قال, قال على هذه السفرة على هذه السفرة. ئەنەسی کوڕی مالیک ئەفەرمێ رسول اللە صلی اللە علیه وسلم هیچ کاتێک نانی نەخواردووە لەسەر مێز، ئەو خیوانە مەبەستی مێزە، هیچ کاتێک نانی لەسەر مێز نەخواردووە. فەرمێ و هیچ کاتێکیش لە سوکوڕجەیا نانی نەخواردووە. سوکوڕجەمان باس کرد چییە؟ سکوڕجە کەلیمەیەکی فارسیە وتمان بەچی ئەوترێ؟ بە خواردنێک ئەوترێ کە زۆربەی گۆشت و ئەو بابەتانە بێ و لە ناو دەفرێکا بێ کە خۆمان پێڵین فەخفوری گرانبەها ئاوە. پاشانە فەرمێ وە هیچ کاتێکیش نانێکی گەرم و نەرم نەخراوەتە بەردەستی رسول الله صلی الله علیه وسلم، یان سارد بووە یان خود ڕەق بووە بە ئاو نەرمی کردوێتەوە. فەرمی بە قەتادەم وت، قەتادە فەرمی وتم بە ئەنەسی کوڕی مالک لەسەر چی نانیە خوارد؟ فەرمی سفرە، ینی پارچەیە قوماش ئێستا لایلۆنێکە ڕاخراو و لەسەری خواردن دانرا و نانیە خوارد، ینی خواردنێکی ئاسایی و سادە. زۆر جاریش لە قەسعەیە نانیان خواردو، لێرە نەیهێناوە بەس لە فەرموودەی ترا هاتووە کە لە قەسعەیە نانی خواردووە. قەسعە سینیەکی گەورەیە خواردنەکەی لەسەر دانرێ و لە بینیانە دانرێ و کۆبنەوە لەسەری و نانەکەیان ئەخۆن. پاشان ئەفەرمێ ذکر صحفته وقصعته، ئەم بابەی داڕشتووە بۆ ئەو قاپەی صحفەیە، من خۆمان قاپی پێڵێن دەوری پێڵێناوە کە نانی تیا خواردەوە، وە قەسعەکەی کە وتمان سینیەکی گەورەیە. سمعت عبد الله بن بسر يقول كانت للنبي صلى الله عليه وسلم قصعة يقال لها الغراء يحملها أربعة رجال. طبعا حەدیثەکە صحیح نییە بەو شێوەیە، حەدیثەکە بەو شێوەیە صحیح نییە. گەر دیقەت بەن لە خوارەوە لە مسند ئیمام ئەحمەدا هێناوێتی بە صحیحی چۆنە. فەرمێ لە خوارەوە حدثنا صفوان بن عمرو قال حدثني عبد الله بن بسر المازني قال بعثني أبي إلى رسول الله صلى الله عليه وسلم أدعوه إلى طعام فجاء معي فلما دنوت من المنزل أسرعت فعلمت أبواي فخرج فتلقيا رسول الله صلى الله عليه وسلم ورحبا به ووضعنا له قطيفة كانت عندنا زأبرية فقعد عليها ثم قال لأبي قال أبي لأمي هاتي طعامك فجاءت بقصعة فيها دقيق قد عصدته بماء وملح فوضعه بين يدي رسول الله صلى الله عليه وسلم فقال خذوا بسم الله من حواليها وذروا ذروتها فإن البركة فيها فأكل رسول الله صلى الله عليه وسلم وأكلنا معه. وفضل منها فضلة ثم قال رسول الله صلى الله عليه وسلم اللهم اغفر لهم وارحمهم وبارك عليهم ووسع عليهم في أرزاقهم. ئەبۆ شێوە هاتووە صحیحە. لێرا فەرمێ رسول الله صلى الله عليه وسلم قەسعەیەکی هەبوو پێوترا غەڕا، چوار پیاو هەڵیانەگرت. طبعا ئەم مەبەستی ئەوە نییە بۆ خۆی لەوەیان نانی خوارد، یعنی کاتێک کە خەڵکی کۆ کردەوە داوەتیە کردن لە شتێکی ئاوا گەورەیە خواردنی بۆ دروستەکەن لە سینیەکی ئاوا گەورەیە. حەدیثەکەی تر کە هێناویەتی لە مسندی ئیمام ئەحمەدە، عەبدوڵڵای کوڕی بوسری مازنی ئەفەرمێ رسول الله صلی الله علیه وسلم فەرمێ دایکم و باوکم ناردیانم بە دوای رسول الله صلی الله علیه وسلم باسی بانگی بکەم بۆ خواردنێک. فەرمێ رسول الله صلی الله علیه وسلم لەگەڵما هات، کە نزیکی ماڵەوە بوومەوە پێش کەوتم بۆی بە دایک و باوکم بڵێم ئەوە رسول الله گەشتووەتە ماڵەوە. فەرمێ چووم پێم وتن و ئەوانیش هاتنە دەرەوە بەخێراتنی رسول اللهیان کرد صلی الله علیه وسلم. قەتیفەیەکمان هەبوو بۆیان داخست، دۆشەکێکەکان دۆشەکڵەیەکەکە ئاوا. ئەفەرمێ لەو کاتەیە رسول الله صلی الله علیه وسلم کە لەسەری دانیشت، باوکم بە دایکمی وت خواردنەکەمان بۆ بێنە. خواردنەکەی هێنا چی بوو؟ دەقیق ئارد نەرمی کردبووە بەچی؟ بە ئاو و خوێ. هەر ئەوانە ئارد و ئاو و خوێ تێکەڵاو کرا. ئەو خواردنی رسول الله بوو صلی الله علیه وسلم. فەرمی لە بەردەستی رسول الله صلی الله علیه وسلم داینا و فەرمی کۆ ببنەوە، کۆبینەوە لە چوار دەوری. فەرمی لە چوار دەورەکەی بخۆن و دەست مەبەن بۆ ناوەڕاستەکەی، چونکە بەرەکەت لەوانی چوار دەورە. خەڵک ئەمڕۆ ئەزانێ بەرەکەت لەوەی ناوەڕاستە. فەرمێ ئەنجا لێمان خوارد و هەندێکی مایەوە، ئەنجا رسول الله صلی الله علیه وسلم دوعای بۆ کردین، فەرمی ئەی پەروەردگارم لێیان خۆش بۆ بەرەکەت خەرە ماڵ و حاڵ و ژیانیانەوە و ڕزقیشیان زیاد بکە. فەرمی عن عبد الله بن بسر قال كان لرسول الله صلى الله عليه وسلم جفینة لها أربع حلق. فەرمی رسول الله صلى الله عليه وسلم جەفینەیەکی هەبوو بۆ دەعوەت و شتی بڵێن میوانەکانی، کە فەرمێ چوار ئەڵقەی پێوە بوو بە چوار کەس ئاوا هەر یەکە و ئەڵقەیەکیان ئەگرت و بۆ شێوە. طبعا ئەمە ئاماژەیە بۆی کە لە پێشوا باسمان کرد ئەهلی صوفە چی بوون؟ ئەضیافی رسول الله بوون صلی الله علیه وسلم، بەردەوام خواردن و شتیان لەسەر رسول الله بوو صلی الله علیه وسلم. بۆیە دیارە ئەو قەسعەی بۆوان بەکارێناوە چونکە ئەوان زۆر بوون. پاشانە فەرمێ ما رویە فی ئەکله اللحم صلی الله علیه وسلم. باسی رسول الله مان بۆ کا صلی الله علیه وسلم کە چۆن گۆشتی خواردووە، چەندی خواردووە. فەرمێ عن زهدم قال كنا عند أبي موسى فأتى بلحم دجاج فقال أبو موسى هلم وكل فإني رأيت رسول الله صلى الله عليه وسلم يأكله. زەهدەمە فەرمێ لای ئەبوو موسا دانیشتبووین، ئەفەرمێ ئەوەندەی پێ نەچوو هات گۆشتی مریشکی بۆ هێناین. دیارەیتر مریشکی کوڵانوە یاخود برژاندوێتی. فەرمی وەرن دانیشن لێ بخۆن، چونکە من ڕەسوڵ اللەم دیوە صلی الله عليه وسلم خواردوێتی. یعنی رسول الله صلی الله علیه وسلم گۆشتی مریشکی خواردووە. حدیثەکە صحیحە. پاشانە فەرمێ عن زهدم قال دخلت على أبي موسى الأشعري وهو يأكل الدجاج فقال ادنو فكل فإني رسول الله رأيت رسول الله صلى الله عليه وسلم يأكل لحم الدجاج. فەرمێ لای ئەبو موسى ئەشعری بووین، فەرمووی وەرنە پێشەوە نان بخۆن لەگەڵما، گۆشتی مریشکە، چونکە بەڕاستی رسول الله صلی الله علیه وسلم بینیومە گۆشتی مریشکی خواردووە. پاشان فەرمێ سمعت عبد الله ابن جعفر يقول أوتي النبي صلى الله عليه وسلم عبداللەی کوڕی جەعفەرە فەرمێ أوتي النبي صلى الله عليه وسلم بلحم وجعل القوم يلقمونه اللحم فقال رسول الله صلى الله عليه وسلم أطيب اللحم لحم الظهر. حەدیثەکە صحیح نییە. ئەفەرمێ عەبدوڵڵای کوڕی جەعفەری کوڕی ئەبوو تالیب ئەفەرمێ خواردنێکیان لێنا بۆ رسول الله صلی الله علیه وسلم، گۆشت بوو. فەرمێ ئەو کەسانی کە لەوێش بوون یعنی تەماشای گۆشتەکەیان نەکرد و پێیان خۆش بوو لێی بخۆن، رسول الله صلی الله علیه وسلم فەرمووی خۆشترین گۆشت گۆشتی سەرپشتە. مەبەستی کوێ؟ پشتە مەغزە مەبەستی گۆشتی پشتە مەغزەیە بەس حەدیثەکەی ضعیفە. عن أبي هريرة أن رسول الله صلى الله عليه وسلم لم يكن يعجبه في الشاة إلا الكتف. أمان بصحيحي هاتووە کە فەرمی رسول الله صلى الله عليه وسلم لە مەڕا حەزی لە چی بوو؟ شات چییە؟ شەکە. خۆم پێڵێن شەک، شەکە مەڕ، مەڕەشەک ئاوای پێڵێن. فەرمێ تەنها حەزی لە گۆشتی شانەکەی بوو. ئەمە هاتووە لە شەمائیلی ترمذیە بە صحیحی. پاشانە فەرمی عن ابن عباس قال كان أحب اللحم إلى رسول الله صلى الله عليه وسلم الكتف. عن عائشة قالت كان أحب اللحم إلى رسول الله صلى الله عليه وسلم الذراع. ذراع خۆڵەکە، کەتیف شانەکە و هەردووکیشی پێشیانەوترێ کەتیف و پێشیانەوترێ ذراع بە جیا جیا کە رسول الله صلى الله عليه وسلم فەرمی حەزی لە گۆشتی ئەوێ بوو. عن أبي هريرة قال أتي رسول الله صلى الله عليه وسلم بمائدة فرفع إليه الذراع وكان أحب اللحم إليه فانتهس منه نهسة أو اثنتين. چەنی لێ خواردووە؟ ئایا کە ئەڵێ رسول الله صلى الله عليه وسلم حەزی لە گۆشتی با بڵێین شان بووە، ئایا هەموو جارێ دانیشتووە یەک شانی کاملی خواردووە 2-3 کیلۆ؟ فەرمی جارێکیان رسول الله صلى الله عليه وسلم خواردنێکیان بۆ ئامادە کردبوو، لەسەر خواردنەکەی گۆشتی شانیان بۆ دانا چونکە ئەیان زانی ئەو حەزی لێتی. فەرمی رسول الله صلی الله علیه وسلم پارویە یا دوانی لێ خوارد نەچوو کاڵین حەزی لی بۆ معنایەوە نییە دانیشتوە شانێکی بە ساغی خواردووە. کابرا قوربانی کردبوو، ئێمە لە لای بووین کە مەڕەکەی سەر بڕی وتی رسول الله صلی الله علیه وسلم حەزی لە گۆشتی شانەکەی بووە، کامل هەموو شانەکەی خوارد. فەرمێ دوو پارچە دوو پارچەیەکی لێ خوارد، ئەو کامل هەموو شانەکەی خواردی سنەتە. هاتووشەکە خۆی قوربانی خواردووە لە شانەکەی خواردووە. فەرمێ حدثنا ابن سمعان قال سمعت رجلا من علمائنا يقول كان أحب الطعام إلى رسول الله صلى الله عليه وسلم اللحم وأحب الشاة إليه الذراع. فەرمی رسول الله صلى الله عليه وسلم حەزی بە خواردنی گۆشت بوو و لە ناو گۆشتیشا باشترین یا ئەوەی کە زۆر حەزی لێی بوو گۆشتی شانی مەڕ بوو. بۆچی باشە گۆشتی شان؟ بەرەوەی جوڵەی زۆر تایە، کەمترین چەوری تیا کۆ بێتەوە، بۆیە زۆر زەرەری نییە و ڕانیش هەر جوڵەی تایە، ئیش کەمترین چەوری تیا کۆ بێتەوە. بەڵام کێشەی ڕان چیە؟ نزیکە لە ئەو شوێنانەوەی کە پیسایی لێواکرێ، بەس گۆشتی شان لەوێشەوە دوورە، بەڵکو لەو شوێنانەوە نزیکە کە خواردنی پێخۆ. معنای ئەوە نییە ڕان بخۆن، ڕانیش بخۆن، بەستر سنەتە لە قۆڵەکەی بخۆی. باشان فرمي عن عبد الله بن مسعود قال كان أحب العراق إلى النبي صلى الله عليه وسلم ذراع شاة وكنا نراه ثم في ذراع شاة وكنا نرى اليهود هم الذين سموه. ئەم حەدیثە بەو شێوەیە قەینا صحیحە، بەڵام صحیحتر لەو هاتووە کە حەدیثەکەی خەیبەرە کە ئەفەرمێ رسول الله صلی الله علیه وسلم لە باشترین خواردنەکانە لە گۆشتا حەزی لە چی بوو؟ حەزی لە گۆشتی شان بوو. عراق بە معنای ئێسقانیە لەوێ، یعنی ئەو گۆشتەی کە بە ئێسقانەوە لکاوە عراق ئەوەی پێوترێ. فەرمووی ئێمە ئاگامان لێ بوو کە زەهر کرابووە شانی مەڕێکەوە بۆی هێنرابوو. جا فەرمێ و ئەشمانزانی یەهود وای کردو. بەڵێ ئافرەتێکی یەهودی بوو لە خەیبەر، مەڕێکی سەر بڕی، برژاندی، شانەکەی زەهراوی کرد، وای زانی رسول اللە صلی اللە علیە وسلم حەزی لەوەیە، لەبەردەمیا داینا لەگەڵ خۆی و هاوەڵەکانیا، هەندێ لە هاوەڵەکانی لێیان خواردەوە بوو، نزیکی 10 دانیان وەفاتیان کرد، شەهید بوون. رسول اللە صلی اللە علیە وسلم پێش هەموویان کە دەستی دا پارویکی خستە دەمیەوە، فەرمووی ئەم گۆشتە پێمەڵێ زەهر خوارد کراوە. اللە جل جلاله رسول اللە پاراست، نەیکوشت بە ژەهرەکە، بەڵام سەحابەکان شەهید بوون. ئەوە بوو ئافرەتەکەی بان کردی بۆ هات کردو. ئافرەتەکە وتی وتم ئەگەر پێغەمبەر بێ و هیچی لێ نا، ئێ هیچی لێ نا، و ئەگەر بێت و پێغەمبەریش نەبێ ئەو لە کۆڵمان نەبێت. ئیتر ڕیوایەت هاتووە ئافرەتە دوای مسلمانە بێ هاتووە. ئەڵێ موسڵمان نەبوو، هەندێکیان ڵێن لێی خۆش بوو، هەندێکیان ڵێن حەدەکەی لەسەر تەطبیق کرد و یەکلایی نەبووەتەوە بابەتە. پاشان فەرمی الجزء السابع صفة محبته للحلوى. حلوى هەر شتێکەکە کە شیرین بێ. رسول الله صلی الله علیه وسلم چۆن شیرینی خواردووە؟ حەلوا مەبەستی ئەوە نییە کە هەر حەڵوا بێ و تاو، هەر شتێک کە شیرین بێ. عن عائشة قالت كان رسول الله صلى الله عليه وسلم يحب العسل والحلوى. فەرمی عائشە خاتون رسول الله صلى الله عليه وسلم حەزی بە هەنگوین بوو، چونکە هەنگوین شیرین بوو، و حەزی بە حەلوائیش بوو. حەلوائیش وتمان هەر شتێ شیرین بێ، وەکو خورما و وەکو ئەو بابەتانەی تر. ذکر اکله التمر والرطب ومحبته لهما. لەناو شیرینیەکانە رسول اللە صلی اللە علیە وسلم حەزی لە خورما بووە و تەمریشی خواردووە و ڕەتبیشی خواردووە، خۆی قەسپیشی خواردووە. قەسپ زۆر وشکە، تەمر کەمێ وشکترە، ڕەتب تەڕە. ئاوە قەسب وشکە، ڕەتب تەڕە، تەمر لە نێوانیانە. جا رسول اللە صلی اللە علیە وسلم لە هەمووی خواردووە، بەڵام ئەوەی کە زۆرتر حەزی لێی بووە تەمر و ڕەتب بووە. فەرمی عن عائشة رضی الله عنها قالت ما أكل رسول الله صلى الله عليه وسلم أكلتين في يوم إلا وإحداهما تمر. عائشە خاتونە فەرمی رسول الله صلى الله عليه صلى الله عليه وسلم ئەگەر لە دوو لە ڕۆژێکا دوو ژەم نانی بخواردایە ئیلا یەکێکیان خورما بوو. دوو ئاماژەی تیا، یەکێکیان بۆ ئەوی کە خورما زۆر بەسوود بوو، جێی زۆربەی خواردنەکانی بۆ رسول الله گرتووەتەوە صلی الله علیه وسلم، یەکێکیشیان نەیبووە رسول الله صلی الله علیه وسلم جۆرا و جۆر خواردن بخوا، بۆی کە دووبارە بۆتەوە زیاتر خواردوێتی خورما بووە. و هەر عایشە خاتوون خۆی فەرمێ بە سێ مانگ ئاگر لە ماڵی ئێمەیان ناکرایەوە، لێیان پرسی خواردنتان چی بوو؟ فەرمووی ئەسوەدان، خورما و ئاو. فەرمێ عن أنس بن مالك قال كنت إذا قدمت إلى رسول الله صلى الله قدمت إلى رسول الله صلى الله عليه وسلم رطبا رطبا أكل الرطب وترك المذنب. ئەنەسی کوڕی مالیک ئەفەرمێ، گەر بهاتمایە بۆ لای رسول اللە صلی اللە علیە وسلم و خواردنم بۆ بێنایە هی خورما، خورمایەکم بۆ بهێنایە، ئەفەرمێ خورما تەڕەکانی ئەخوارد، ئەگەر تیایا بوایە تەڕ بوایە، تیاشیا بوایە کە بەرەو وشکی بڕۆشتایە ئەوەی نائەخوارد. طبعا حەدیثەکە ضعیفە، چونکە رسول اللە صلی اللە علیە وسلم هەڵبژاردنی نەکردووە لە خواردنا، هەرچی لەبەردەسا بوو بێ خواردوێتی. عن ابن عباس قال كان أحب التمر إلى رسول الله صلى الله عليه وسلم العجوة. ئەمە ضعیفە ئەم حەدیث. رسول الله صلى الله عليه وسلم خۆشترین خواردن بەلایەوە لە خورمایە بریتی بوو لە عەجوە، بەڵام حەدیثەکە ضعیفە. بەڵام خورمای عەجوە بۆ خۆی تایبەتمەندی هەیە و عەجوە هەموو وڵاتێک کە خورمای هەبێ عەجوەی خۆی هەیە. عەجوەی عێراقی هەیە، ئێرانی هەیە، هی سعودی هەیە. و ئەو حەدیثەی کە هاتووە کە باسی عەجوەکە چییە؟ عەجوەی مەدینەیە. رسول الله صلى الله عليه وسلم فەرمی من تصبح على سبع تمرات من عجوة المدينة، هەر کەسێ هەموو بەیانی حەو دانە خورمای عەجوەی مەدینە بخوا لم يضره سحر ولا سم. سحر و جادوو لەگەڵ ژەهر زەرەری لێ نایە. مەبەستی چیە؟ مەبەستی ئەوەیە دوای بڕا پەرداخی ژەهر بخواتەوە زەرەری لێ نایە؟ نا، مەبەستی ئەوەی خواردنانی کە تۆی خۆی ژەهری هەیە زەرەری پێ ناگەێنێ. طبی ژێسە وا ئەڵێ، ئەڵێ ئەو عەجوەیە مەوادی تیایە کاریگەری هەیە لەسەر ڕاییکردنی ئەو ژەهرانەی لە جسما کۆ بووەتەوە و لایە. معنای ئەوە نییە بڕۆی پەرداخی ژەهر بخۆیتەوە بۆی هیچی لێ نەیە. جا ئێستە لە طب ئەڵێ تەماتە ڕێگرە لە دروستبوونی سەڕەتان لە جسما وایە واڵێ لیمۆ نایەڵێ ئینسان تووشی سەڕەتان بێت وا ناڵێ؟ باش وەر تۆ سنوقێ لیمۆ سنوقێ تەماتە بخۆ دوایی من هەنێ خانەی سەڕەتانیەکەمە جسم تۆ مسانە تووشەبی یان نا تووشەبی حەقیەوەی نییە. ئێمە مەعنای ئەوە نییە نەزەریە عیلمیەکە درۆیە وایە؟ ئەو تەماتەیە ئەو لیمۆیە ئەبێتە هۆی ئەوەی کە خانەی سەرەتانی لە جسمدا دروست نەبێت یارمەتیتە ئەو پارێزێ لێ ئەو خورمایەش ئەو پارێزێ لەوەی کە تۆ جسمێ ژەهراوی بێ و و ئەو خانانی جسمێ ژەهر تیایا کۆ بێتەوە تیا بچی. ئاوا تەفسیر دەکرێت، نەک مەعنای ئەوە بێ وەڵا بڕۆ پەرداخێ ژەهر بخۆرەوە بە دوای حەو خورماکەیان بزانە دوایی چی و لێ. خۆ هیچ ئێمە قەناعەتمان وایە گەر نەک پەرداخێ بەرمیلێ ژەهریش بخۆیتەوە خوا نەیەوێ بمری نامری پارێزراوە بی. بەڵام حەدیثەکە ئاوا لێی تێناگەی، ئەوەشی ئاوا لێی تێبگا غەڵەت لێی تێگەشتووە کە وەڵا من حەو خورمای عەجوا ئەخۆم و دوای پەرداخێ ژەهریش ئەخۆم و هیچم لێ نایە. وا نییە. رسول الله صلی الله علیه وسلم خۆی ئەی خوارد وا بوو ها یو گۆشتەشی کردە دەمیەوە فەرمیەوە ژەهری تیا سە باسمان کرد فەرمی ژەهری تیا نەی خوارد بیوتە عەجوەم خواردووە بێنە بە ئاموی بخۆم وای نەکرد معنای ئەوە نییە تۆ بڕی ژەهرەکە بخۆی و بە هەمان شێوە خۆی خورمای عەجوەیە خوارد سحریشی لێکراوە بوو لەبیدی کوڕی عەسەم لێ کرد وە تۆ ناتوانانی بڵێ ئەڵا بیخۆ بڕۆی تر هیچ کاریگەری تێنا نا بەزیترەوەیە ژەهری جسم لابا و ئەو پارێزێ لە ژەهری ئەو خواردن و هەناسە و بەتای بەدەم ڕۆ دوو کەڵ و شتێک کە هەڵیەمژی وە لە هەمان کاتیشا خورما بۆ خۆی خواردنێکی موبارەکە اللە جل جلالە بەرەکەتێکی تیا داناوە لەوانەیە یەکێ لەو بەرەکەتانە بریتی بێ لەوەی کە بپارێزێ لە شەیاتین و لە مەسیان و لە سحریان و لە چاوپیس. فرمي عن ابن عمر قال رأيت رسول الله صلى الله عليه وسلم يأكل من جزب النخل. عبد الله كري عمر فرمي رسول الله ديوە صلى الله عليه وسلم چی خواردووە؟ جەزبی نەخلی خواردووە. جەزبی نەخل قەدی خورما کە ئەیبڕیتەوە لە ناویا مادەیەک هەیە زۆر زۆر چاکە بۆ شەکرە و بۆ زۆر شتی تر قەدەکەی هەندێک بەواڵن جەزب ئابنەکەی خواردنێکی زۆر چاکە سوودی زۆر زۆرە بۆ دەیان نەخۆشی بەکاریە حتا ئەڵێن بۆ شەکرە و زەخت و نازام چیوانش عیلاجە قەدەکەی کە ئەیبڕیتەوە لە ناوێ جا ابن عمر کە ئەم حەدیثە ئەگێڕێتەوە ئەمە لە بوخاریا هاتووە بە شێوەیەکی ترە فەرمێک کە جەزبێکی نەخلیان هێنا لەگەڵ سەحابەکان خواردمان فەرمێ دواتر رسول الله صلی الله علیه وسلم فەرمی چی فەرمی لە ناو درەختەکانە درەختێک هەیە زۆر مبارەک و پڕبەرەکەتە گەڵاشی ناوەرێ نمونەی مسلمان وەکۆ درەختەیە کێ زانێ و درەختە چییە؟ طبعا سەحابەکان نایزان درەختی تر ئەڵێن ڕسول الله صلی فەرمی هیچیان نییە تا خۆی فەرمی خورمایە. دوایی عەبدوڵای کوڕی عومەر باوکی فەرمی منم زانی خورمایە، بەڵام نەموت لەبەرەوەی شەرمم کرد لەو هەموو بەتەمەنە کە لە ڕیزەکەیا لە مەجلیسەکەیا بوو نەیانزانی بڵێن من نەیزانم. جا عەبدوڵا ئەفەرمێ باوکم پێی وتم سوێن بەخوا بدوتایە بەلامەوە خۆشتر بوو لەوەی کە نەوتایە و لەوەی کە لە دنیایا باشترە. یعنی باوکە پێی خۆشە کوڕەکەیە معلوماتی پێ بێت. لە ڕیواتێکی ترا هاتووە فەرمێ لێ پرسن تۆ چۆن زانی و ئەوەیە فەرمی ئێ تۆزێ پێشەوە بنە خورماکەیان هێنا جەزبەکەی ناویمان خوارد بۆیە ئەمزانی ئەوە چونکە سێرم کرد بەڵێ ئەم درەختە هەموو شتێکی بەرەکەتە تەنان دەها قەدەکەی ئەخورێ هیچ درەختێکی تروانی باشە ئەوە مەبەستەکەی بەڵێ خواردوێتی ڕسول الله صلی الله علیه وسلم پاشانە فەرمێ. عن أنس قال رأيت النبي صلى الله عليه وسلم أتي بتمر عتيق فجعل يفتشه من الدود. ئەم حەدیثە حەسەنە و ئینسانە بێ ئاگاداری ئەم حەدیثە بێ. قسەیەک هەیە ئەڵێ کرمی خورما پاک زەرەری نییە، پاک نییە و زەرەریش هەیە. رسول الله صلی الله علیه وسلم فەرمی ئەگەر خورمای بۆ بهاتە چیە کرد؟ ئەی کردەوە تەفتیشیە کرد بزانێ کرمی کردووە یان نا، ئەنجا ئەی خوارد. کرمی تیا بوایە نەیە خوارد. طبعا خورمای ڕەتب نەیکردووەتەوە، خورمای تەڕ، چونکە ئەوە کرم ناتوانێت بچێتە ناوی لێی بە. خورمای وشکیە کردەوە، کام وشکەش ئەوەی قنچکەکەی لێبووەتەوە پێوەی. بۆیە ئەوانەی کە ئەچن لە مەدینە خورمای عەجوە ئەکڕن دایمە سەیری ئەو شتەی کەن قنچکەکانی لێ بووە مەیکڕنەوە زۆر کۆنە و کرمیشی هەیە بەس قنچکەکانی پێوە بوو ها شتێک ئەڵێ کەپسولاوە پێوە دی ئەوە چاکە کێشەی نیە و ناوەشی پاکە جاوانەوەنە لێ زانن یعنی تۆ چی خورمایەکە بینی زۆر ڕەش و جوانە عەجۆیەک تر ڵێ ئەوە چاکای کڕێڵێەوە تازە بەس خۆی وانە ئەو زۆر کۆنە هەموو ڕۆژێ بە پەمپ ئاوی پیاکەن بۆی تەڕ بێتەوە وشک نەبێتەوە ئەوەی کە تەپوتۆزی پێوەیە ئەوە چاکە ئەوە. هێشتا خراپ نەبووە نەگەشتوەتە ئەوەی کە وشک بێتەوە بە پۆمپ ئاوی پیاکەن تا بیاوسێنەوە، تۆ وایان بکڕە. ئێستر ئێمە خۆمان عادەتەن ڕەنگ و ڕووەکەی بینی جوانە، جا ئەو ئاوە ئەوان ڕۆنیشی تێکەن لەگەڵیا، ئیتر زۆر جوانیەکە ڕەنگی. ئەسا پێڵاو بۆیاخە کراوە، ئاویان لێیە، بریقەیە. ئەوە خۆیان لێزان، جا پاکستانیەکان هەمویان ئاوان لەو بابەتەیە. فەرمێ، صفة اکله التمر والقائه النوی، رسول اللە صلی اللە علیە وسلم چۆن خورمای خواردووە و چۆن ناوکەکەی دەرکردووە. فەرمێ، سمعت عبد الله بن بسر يقول دخل علينا رسول الله صلى الله عليه وسلم فأتاه أبي بتمر وسويق فجعل يأكل التمر ويلقي النوى على ظهر أصبعه ثم يلقيه یەعنی السبابە والوسطی. ئەفەرمێ عەبدوڵای کوڕی بسر رسول اللە صلی اللە علیه وسلم هاو بۆ ماڵمان، فەرمێ باوکیشم دوو شتی بۆ هێنا، تەمر خورما لەگەڵ سوەیق. سوەیق ئاردی جۆیە سە باسمان کرد ئەیان هاڕی ئیتر یاخود لەگەڵ دووگە ئەیان کوڵان یاخود هەر لەگەڵ ئاو و خوێ ئەبۆ شێو عادەتەن زۆرجار لەگەڵ گۆشت و دوو گۆوانەیان کوڵان دەبوو بە سوێ. فەرمێ ئەو دوانەی هێنا بۆ رسول الله صلی الله علیه وسلم، رسول الله صلی الله علیه وسلم دەستی بر خورماکەی خوارد. فەرمێ خورماکەی خستە دەمیەوە باشە و دواتریش ئەی خستە سەرەوە دوو پەنجەی ناوکەکەی و فڕێیە. شێوەی خواردنەکەی باشترە بەدەستی ڕاست بیخۆی، ئەوە سوننەتە. دەرکردنەوەکەی توانی بەدەستی چەپ بێ باشە، چونکە عادەتەن فڕێدان بەدەستی چەپە و پاکردنەوەکانەمی بەدەستی چەپە. بە قسەی زانایانە لەسەری هەنێک کەس یە تەسویریەکە و فەنی پێەکە و ئاواکەیت و قورسیەکە هەر زۆر اعتیادیە. بۆچی باشە رسول الله صلی الله علیه و سلم خاتەوە سەرێرەی دای دەسەباتەوە بۆ خورما؟ ئەگەر هەر بۆ دەسە دەریە نابێ، ئەگەر چوار کەس دانیشت بن لەو خورمایە بخۆن، ئەم لیکی دەمیاتەوە لەو خورمانەی ئەبێ و خەڵکی کە بیخۆ. یخۆ سەحابە هەموو شتێکی رسول الله صلی الله علیه و سلم بە پاک هەزانی، پێیان خۆش، بەڵام هێشتا مراعاتی تەبیعەتی خەڵکیە کرد. باشان فرمي عن أبي هريرة قال كنا مع النبي صلى الله عليه وسلم وكان ينبذ إلينا بالتمر من تمر العجوة وكنا غراثا وكان إذا قرن قال إني قد قرنت فأقرنه. حديث ضعيفة. عن عائشة رضي الله عنها قالت كان النبي صلى الله عليه وسلم إذا أوتي بالتمر أجال يده فيه. رسول الله صلى الله عليه وسلم فەرمی گەر خورمایان بۆ بهێنا ئیلا دەستیە بر بۆی لێ خوارد. حدیثەکە ضعیفە، بەڵام رسول الله صلى الله عليه وسلم خورمای خواردووە، قەدڕەتی نەکردووەتەوە، بە تایبەت ئەگەر بۆیان هێنا بێت بێتیان لێی بخۆ. عن عائشة رضي الله عنها قالت كان رسول الله صلى الله عليه وسلم يأكل الطعام مما يليه حتى إذا جاء التمر جالت يده. فەرمی رسول الله صلى الله عليه وسلم خواردنی خوارد چۆن؟ لە پێش خۆیەوە، لە بەر خۆیەوە، بەڵام بۆ خورما دەستێ بردە ناوی. طبعا باسمان کرد وتمان خواردن هەیە ئەوەی نییە کە لە بەرەوە بیخۆی، وتمان میوە خورماش دەگرێتەوە، ئەوی ژەوەی نییە. أكله السمن، سەمەن ڕۆنە، چەوریە بە گشتی. رسول الله صلى الله عليه وسلم چۆن چەوری خواردووە. عن أنس بن مالك عن أمه قالت كانت لنا شاة فجمعت من سمنها في عكة فملأت العكة ثم بعثت بها مع ربيبة فقلت يا ربيبة مع ربيبة فقلت يا ربيبة أبلغي هذه العكة رسول الله صلى الله عليه وسلم يتأدم بها. فانطلقت حتى أدت فقالت يا رسول الله هذا سمن بعث به إليك أم سليم. قال فرغوا لها عكتها. فرغت العكة ثم دفعت إليها فانطلقت بها فجاءت وأم سليم ليست في البيت فعلقت العكة على وتد. فجاءت أم سليم فرأت العكة ممتلئة سمنا. فقالت أم سليم يا ربيبة أليس أمرتك أن تنطلقي بها إلى رسول الله صلى الله عليه وسلم فذكر الحديث. حدیثەکە سەنەدەکەی ضعفی تیایە. ئەنەسی کوڕی مالیک ئەفەرمێ دایکم مەڕێکمان هەبوو فەرمێ لە چەوری ئەو مەڕە من مەڕ زیاتر دووگیە کۆی کردەوە و هەمووی کردە ناو عکەیەکەوە عکە دەفرێکە لە قوڕ دروستەکرێ و سەریشی هەیە بۆ شێوە سەری ژەنرێتەوە ئەفەرمێ فەرمووی بە ڕەبیبە بیبە بۆ رسول اللە صلی اللە علیە وسلم با بیخوا بە خواردنی ترەوە کە هەیەتی یتأدم بها یعنی بە نانەوە بیخوا بە هەر شتێکی ترەوە بیخوا. ئەفەرمێ منیش هاتم هێنام بۆ لای رسول اللە صلی اللە علیه وسلم وتم ئەمە ئوم سلیم ناردوێتی بۆت. رسول اللە صلی اللە علیه وسلم فەرمی بەتاڵی کەن و عوکەکەی بۆ بنێرنەوە با بڵێین دەفرەکەی بۆ بنێرنەوە. فەرمێ منیش دەفرەکەم هەڵگرت و هێنامەوە ئوم سلیم لەوێ نەبوو لەوێ بە پەتێکەوە بەسمەوە و دامنا. وەتەد پەتە وەدەد ئەوە مەبەستی پەتێکە یا قەیتانێک لە چەرم ئاوە. فەرمی ئوم سولەیم هات حکەکەی بینی سەیری کرد سەیری کرد لە ناوە پڕە لە ڕۆن هیچ لێ کەم نەبوو. فەرمی بە منی وت با ڕەبیبە دی باشە من پێم نەوتی بیبە بۆ رسول الله صلی الله علیه وسلم. ئەویش فەرمی بردوومە بەتاڵی کردەوە هێناومەتەوە بەسترەوە لە بەرەکەتی رسول الله صلی الله علیه وسلم پڕ بۆتەوە بۆی. بەڵام حەدیثەکە صحیح نییە بەس ئینکاری لێ ناکرێت کە رسول الله صلی الله علیه وسلم دەستی خستبێتە خواردن و شتەوە پڕ بەرەکەت بووە ئەوە لە حەدیثی ترا زۆر هاتووە و هاتووشە رسول الله صلی الله علیه وسلم بەڵێ ڕۆنی زەیتونیشی خواردووە و ڕۆنەکانی کەشی خواردووە یعنی هەم ڕۆنە نەباتیەکان هەم ڕۆنە حیوانیەکان بەڵام بە بەردەوامی بڕێکی زۆری لابوو بێ لای نەبووە. عن ابن عباس قال أهدي لرسول الله صلى الله عليه وسلم سمن وأقط وضب فأكل من السمن والأقط ثم قال للضب إن هذا لشيء ما أكلته قط فمن شاء أن يأكله فليأكله فأكل على خوانه. فەرمی رسول الله صلى الله عليه وسلم سێ شتیان بۆ هێنا. سێ خواردن ڕۆن ئەقیط کەشکی پێڵین خۆمان بەس خۆی عەڕەب کەشکی پێ ناڵێ عەڕەب شیرە کە وشکە بێتەوە لەگەڵ ضەب ضەبیش گۆشتی بزن مژەیە فەرمی ئەو سێشتیان بۆ هێنا رسول الله صلی الله علیه وسلم لە ڕۆنەکەی خوارد و لە ئەقیتەکەی خوارد بڵێن لە کەشکەکە بەڵام بۆ ضەبەکە فەرمووی من ئەمەم قەت نەخواردووە. لە ڕیوایەتێکی کەیا هاتووە فەرمێ لێی نەخوارد لە ضەبەکەی نەخوارد ئینجا پێیان وت بۆچی نایخۆی حەرامە یا رسول الله فەرمووی لا ولكني لا أجده في أرض قومي حرام نییە بەڵام من لەناو هۆز و قەوم و خزمەکانی خۆمان نەمدیوە بیخۆن منیش نایخۆم لەبەرەوە جا فەرمێ لێرە فەرمووی ئەوە شتێکە قەت نەمخواردووە حەرامیش نییە کێ پێی خۆشە بیخوا فەرمی ئەنجا خەڵکی دەستیان کرد بە خواردنی. شربه اللبن وقوله فيه صلى الله عليه وسلم باسی خواردنەوەی شیر لەلایەن رسول الله کە صلى الله عليه وسلم. عن ابن عباس قال قال رسول الله صلى الله عليه وسلم من أطعمه الله طعاما فليقل اللهم بارك لنا فيه وأبدلنا به ما هو خير منه ومن ساقاه الله لبنا فليقل اللهم بارك لنا فيه وزدنا منه فإني لا أعلم شيئا يجزي من, طعام من الطعام والشراب غيره. ئەم حەدیثە بەش بەش و بە سەنەدی تر هاتووە کە صحیح بێ. فەرمێ رسول اللە صلی اللە علیە وسلم فەرمووی، هەر کەسێ هەر خواردنێکی خوارد با دوعا بکا بڵێ پەروەردگارم بەرەکەتی تێخە بۆمان و لەو باشتریشمان پێ بە، بەڵام هەر کەسێ شیری پێ درا شیری خوارد با بڵێ پەروەردگارم بەرەکەتی تێخە بۆمان و زیاتریشمان بەرێ، چونکە هیچ خواردنێک لە هەمان کاتا خواردن و خواردنەوەش نییە شیر نەبێ، شیر لە هەمان کاتا خواردن و خواردنەوەشە. عن ابن عباس أن رسول الله صلى الله عليه وسلم شرب لبنا ثم دعا بماء فتمضمض منه ثم قال إن له دسما دسما. ابن عباس دەفەرمێ رسول الله صلى الله عليه وسلم شیریان بۆ هێنا خواردیەوە کە خواردیەوە داوای کرد ئاوی بۆ بێنن ئاوەکەی لە دەمی وەردا و فەرمووی شیر چەوریەکی هەیە دیارە کاتی نوێژ بوو ویستویەتی تامەکەی لە دەمیا بڕوا. عن ابن عباس قال كان أحب الشراب إلى رسول الله صلى الله عليه وسلم اللبن. بەڵێ رسول الله صلى الله عليه وسلم حەزی لە شیر بووە. بۆیە فەرمێ یەکێ بووە لە خۆشترین ئەو خواردنانی کە خواردوێتی وە بە هەموو شێوەیەکیش خواردوێتی لەگەڵ خورمایە و لەگەڵ ئاردە بەتایبەت ئاردی جۆ و لەگەڵ هەنگوینە بە زۆر شێوە خواردوێتی رسول الله صلی الله عليه وسلم. پاشان فەرمێ شربه النبیذ وصفته رسول الله صلی الله عليه وسلم شەربەتێکی خواردووە چۆن خواردوێتی؟ نەبیذ شەربەتە ئاوی میوەیە. جا ئەو ساوەکو ئێمە عەسارە و مەکینە و شتان نەبوو شەربەتەکەی پێ دروستکەن ورد دەکرا دوایە خرایە ئاو چەند ڕۆژێ مایەوە ئاوەکە وردە وردە تامی ئەو میوەیە گرتون جا خورایەوە ئەوە نەبیدە ئەگەر بمایەتەوە مدەتێکی زۆرە بوو بە شەڕاب ئەبوو بە شەڕاب زیاتر لەوە ئەبوو بە سرکە. لە سەرەتایە کە نەبیذە حەڵاڵە، لە ئەخیرەوە کە سرکەیە حەڵاڵ، لە ناوەڕاستە کە شەرابە حەرام. هەر یەک خواردنیش هەر یەک شتە یەک خواردن بە سێ تەورا ئەڕوا، تەوری ناوەڕاستی حەرامە، هی ئەم سەرۆزەری حەڵاڵ. بۆ شێوە. عن عائشة قالت كنت أنبذ لرسول الله صلى الله عليه وسلم یا أنبذ لرسول الله صلى الله عليه وسلم في سقاء له نبيذه غدوة فيشاربه عشاء وننبذه عشاء فيشربه غدوة. عائشە خاتوونە فەرمێ ئێمە نەبیذمان دروستە کرد بۆ رسول الله صلى الله عليه وسلم لە سیقائێکا کە هەیبوو گۆزەیەکی قوڕ. ئەفەرمێ ئەگەر بهاتایە بەیانی تێمان کردایە ئەو شەوەی خواردەوە شەو تێمان کردایە بەیانیی خواردەوە چونکە لە مدەتێکی زۆر بمێنێتەوە بە تایبەت لە گەرما یەکسەرە بە مەشروب بۆیە رسول الله صلی الله علیه و سلم کای خوارد بە شەربەتی خوارد. طبعا دوایی ئەمە گۆڕانکاری بەسەریە خەڵکی هێڵێتەوە مدەتێکی زۆر سێ ڕۆژ چوار ڕۆژن جای خواتەوە. جا ئەو تەفاعولەی کایکە وردە وردە ئەبێتە مەشروب ئەبێتە کحول. سەرەتا کاریگەری زۆر کەمە دوای کاریگەریەکەی زیاترە بێت زیاترە بێت زیاترە بێت تا گاتە قیمە ئەبێ بە مەشروب جا لێوە بێتەوە بە سیرکە. طبعا لە شەو و ڕۆژێ زیاتر باش نییە. شافعی ڕەحمەتی اللەی لێ بێ فەرمێ لە شەو و ڕۆژێ زیاتر من بە حەڵاڵی نازانم خواردنەوەی. چونکە دەست ئەکا بە بەرەو مەشروب ڕۆشتن بۆیە شافعی و مالک و ئەحمەد بە حەرام یەزان نەرسێکیان بەس ئەبو حەنیفە بە حەڵاڵ یەزانێ ئەگەر تامیشی حموضەی تێکەوت بێ ئیتر بەرەو با بڵین تفتی ڕۆشت بێ بە حەڵاڵ یەزانێ ئەڵێ بۆ؟ ئەڵێ چونکە تا زۆری لێ نەخۆیتەوە سەرخۆشی ناکە کە زۆر لێ خواردن جا سەرخۆشیە واڵێ وی لە بابی مەسلەی نەبیدا شافعی زۆر ڕەدیە بۆ حەنیفە یاوەتەوە ئیمامی ئەحمەدیش زۆر ڕەدی یاوەتەوە چکە بەڕاستی کە ئەوان حەڵاڵیان کرد ئەنجا خەڵگە چوو ئەی هێنا زۆری لێ خواردە بۆی بیگرێ جێ مەشروبەکەی بۆ گرتەوە ئەبۆ شێوە بۆیە قەدەغەی کرد لێیان ئیمامی شافعی وان قەدەغەیان کرد لە خەڵکی و لە سەردەمی هارونە ڕەشیدا با بڵین ئەو ئیمامانە قسەی لەسەرەکەن و هارونە ڕەشیدیش حرامیەکان لەسەر خەڵکی نایڵێ تر دروستی بکەن بۆ شێوەی بیهێڵنەوە. پاشان فەرمێ سألت عائشة رضي الله عنها عن النبيذ فدعت جارية حبشية فقالت سل هذه فإنها كانت تنبذ لرسول الله صلى الله عليه وسلم فسألتها فقالت كنت أنبذ لرسول الله صلى الله عليه وسلم في سقاء من الليل وأكويه فإذا أصبح شرب منه. ئەمەش حەدیثێکی صحیحە. ثمامەی کوڕی حەزنی قوشەیریە فەرمێ، پرسیارم لە عائیشە خاتوون کرد چۆن رسول اللە صلی اللە علیە وسلم نەبیذی بەکار هێناوە و خواردویەتی؟ ئەفەرمێ ئافرەتێکی حەبەشی لابوو، فەرمووی ئەمە خزمەتکارمان بوو ئەم دروستی کرد بۆ رسول اللە صلی اللە علیە وسلم لێی پرسە چۆن دروستی کردووە؟ ئەفەرمێ لەوم پرسی فەرمووی شەو بۆم دروستە کردووەم خستە گۆزەوە سەری مەگرت بەیانیی خوارد. یاخود بەیانی سەری مەگرت شەوەی خوارد هەردووکی بۆ شێوە هاتووە. صفة النبیذ الذی شربه چ جۆرە ئاو میوەیەکی خواردووە رسول اللە صلی اللە علیه وسلم و چۆن خواردوێتی. عن جابر أن النبي صلى الله عليه وسلم كان ينبذ في تور من حجارة فيشربه من يومه ومن الغد وبعد الغد إلى نصف النهار ثم يأمر أن يهراق وإما أن يشربه بعده الخدم. تەماشاکە فەرمێ جابری کوڕی عبداللە رسول اللە صلی اللە علیە وسلم لە تەورێکە کە لە بەرد دروست کرابوو، مەبەستی ئەو دەفرەیە کە نەبیذەکەی تیایە، ئەفەرمێ نەبیذیان بۆ دروست ئەکرد و کە بەیانی دروست ئەکرا ئێوارە ئەیخوارد، کە ئێوارە دروست کرایە بەیانی ئەیخوارد، ئەگەر لێی بمایەتەوە یا بە خەڵکی ئەوت بیخۆن یا گەر کەس نەیخواردایە ئەیڕشت، بۆ؟ چونکە ئیتر عەمەلی بوون بە مەشروب تیایە دروست ئەبێت. عن جابر أن النبي صلى الله عليه وسلم كان ينبذ له فذكر مثله. عن عائشة قالت كنت أنبذ لرسول الله صلى الله عليه وسلم في سقاء غدوة فإذا أمسى شرب, شرب على عشائه فإذا فضل شيء صببته أو فرغته ثم نغسل السقاء فننبذ فيه فننبذ فيه فإذا أصبح شرب على غذائه فإن فضل شيء صببته أو فرغته ثم نغسل السقاء فننبذ فيه فإذا أصبح شرب على غدائه فإن فضل فضل شيء صببته أو فرغته ثم تغسل السقاء فننبذ فيه مرتين. هەر بە هەمان شێوەی فەرموودەکەی پێشووە ئەفەرمێ رسول الله صلى الله عليه وسلم لە بەیانیان نەبیذمان بۆ دروستە کرد ئێوارە ئەیخوارد لەسەر نانی ئێوارە. فەرمێ دوایی ئەوەی لێ مایەوە گەر خەڵک بیخواردا ئەیخوارد نەمایەتەوە ئەیڕشت و دەفرەکەشمان ئەشۆرد. ئیتر پێت ئەڵێ بە تەواوی کە لایدا لە ئاوی میوە ئەبێتە مەشروب و حەرامە چونکە فەرمێ قاپەکەشمان ئەشۆرد. و فەرمێ ئەگەر شەو دروستمان کردایە بەیانی خوارد لە دوای نانی بەیانی و دواتریش ئەوەی ترمان ئەڕشت و قاپەکەشمان بۆ شۆرد. فەرمێ لە ڕۆژێکا جاری وا هەبوو بەو شێوە دوو جار بۆمان ئەکرد. عن عائشة قالت كنت أطرح في نبيذ النبي صلى الله عليه وسلم القبضة من الزبيب يلتقط حموضته. عائشە خاتوونە فەرمێ هەموو جارێک کاتێک کە نەبیذم بۆ دروست دەکرد بۆ رسول الله صلی الله علیه وسلم مشتێک چیم تێکرد زەبیب مێوژ بۆ ئەوەی تفتی و تاڵی ئەو با بڵین نەبیذە لابە شیرین ببێ زیاتر بۆی وەکو بڵێن شەربەتی مێوژ خۆمان وای پێڵێن هەر ئەگەر دیقەتیشتان دابێ یانێ شەربەت هەیە لای خۆمان کە لە گەرمایە دایانەی دوایی یەکسەر تێگەچ و جارێکیان شەربەتێکی هەناریان بۆ منێ نابوو لەسەر مێزێک دام نابوو ڕەمەزانی پار بوو هەر ئەوەنە ئاوم لەسەرەکەی کرد وت تەڵقەیە دەرچوویای لە سەقفەکە ئەنجا هەر هەمووی هەڵچوو ئەو ناوەی هەمووی شۆر بەخوا و پارشێویش بوو یەک سەعات پاکمان کردەوە فەرش و دار و بەرخەسار بوو یانی ئاوە تێگەچێ لە کاتێکە ئەمەی ئەمان خوا بزانم هەنارە هەناری عەسڵی نییە نەبێ ڕەنگ و لیمەن دۆزی و شتانە شتیایە ئەنوا شتی تایە بەس بەس مۆیە تێگەچێ زۆر زوو تێگەچێ ئەگەر لە شوێنێکی ساردا هەڵیگری بیبەستێ یان شتێکی وا ئەو کێشەی نییە یانی ئێستا لەوانەیە تۆ هەت بێ بە بەستوویی هەڵیگری ساڵێکیش یەک کێشەی نەبێ. کەوتە تێک ناچێ بەڵام کە لە گەرمایە بوو تێکەچێ لە گەرمایە بوو تێکەچێ بۆیە رسول الله صلی الله علیه وسلم هۆزێک یەن بۆ لای قەدەغەی ئەویان لێکە لە ناو چوار شتا با بڵێن میوە ئاوی میوە هەڵگرن چوار جۆر دەفرە کە ئەو چوار جۆر دەفرە حەنتەم و ئەوانە هەر هەمووی زۆر زوو کاریگەری بەجێ ئەڵێ لەسەر ئەو شتەی کە لە ناویایەتی و ڕەنگی ئەگۆڕێ حەدیسەکە لە صحیح مسلمە بۆیە بەڕاستی ئەبێ ئاگاداری ئەو بابەتە بین. حدثني ابن عباس عن أن رسول الله صلى الله عليه وسلم كان ينبذ له في سقاء اليوم والغد واليوم الثالث فإذا كان عند الليل أمر به فأهريق أو سقي. ابن عباس فرمي رسول الله صلى الله عليه وسلم نەبیتی بۆ دروست ئەکرا بۆ یەک ڕۆژ یاخود لەمڕۆوە دروست ئەکرا سبەینێ ئەیخوارد ئەو پەڕی بگەشتایەتە عەسری با بڵێین ڕۆژی دواوە فەرمێی تر کە نزیکی شەوە بوویەوە فەرمانی ئەکرد بڕێژرێ یاخود بدرێ بە خەڵکی تر چونکە بمایەتەوە بوو بە مەشروب. عن ابن عباس قال كان ينبذ لرسول الله صلى الله عليه وسلم عشية وكان يكون له ليلته ويومه فإذا أمسى ساقاه الخدم ويهرقوه. شەو و ڕۆژێک ئەمیش هەر بە هەمان شێوە هێشتویەتیەوە رسول اللە صلی اللە علیە وسلم. عن ابن عباس قال كان رسول الله صلی الله علیه وسلم ينبذ له نبيذ فيشربه اليوم والليلة والغد وليلته واليوم الثالث فإذا أمسى عنده منه شيء تركه أو أمر به فصبه. پاشان ئەفەرمێ شربه السویق رسول الله صلی الله علیه وسلم چۆن سویقی خواردووە. تەبعەن سوەیق وەکو باسمان کرد بریتی بوو لە ئارد، ئاردی جۆ. ئەم ئاردی جۆیە وتمان ئەخورێ لەگەڵ ئاو و خوێ، ئەخورێ لەگەڵ گۆشتە، ئەمە وەکو خواردن، وەکو حەلواش ئەخورێ بە هەمان شێوە لەگەڵ نەبیذا. رسول اللە صلی اللە علیە وسلم لەگەڵ خورماشا خواردوێتی و لەگەڵ شیریشا خواردوێتی و لەگەڵ هەنگوینیشا خواردوێتی. هەرسێکی. عن أنس بن مالك قال كنت أسقي النبي صلى الله عليه وسلم في هذا القدح اللبن والعسل والسويق والنبيذ والماء البارد. فەرمی ئەنەسی کوڕی مالک دەفرێکی دەرهێنا فەرمووی لەمەیا شیرم ماوە بە رسول الله صلی الله علیه وسلم هەنگوینم پێداوە سوەیقیشم پێداوە و نەبیذ خۆشیم پێداوە و ئاوی ساردیشم پێداوە. فەرمێ ذکر الحسیس وأکله منه صلی الله علیه وسلم. حسیس ثریدەکەیە کە باسمان کرد لە دەرسی پێشوە. عن ابن عباس قال كان أحب الطعام إلى رسول الله صلى الله عليه وسلم الثريد من التمر وهو الحسيس وهو الحيس نەک حسیس الحیس. ئەفەرمێ رسول الله صلی الله علیه وسلم خواردنی ثرید خۆشترین خواردن بوو لەلای. و بە زۆری ئەگەر بهاتایە و ئەو نانە یاخود ئەو ئاردە لەگەڵ خورمایە بکوڵێنرایە چونکە ئەو کاتە شیرینیش هەبوو بەس زۆر جار لەگەڵ گۆشتا بوو. باسی ثریدمان کرد کە پێ وترێ الطعام القوی خواردنێکی بەهێز بۆ ئینسانەکان. اکله الخل والزیت رسول الله صلی الله علیه وسلم چۆن سرکەی خواردووە لەگەڵ ڕۆنیشا. عن ابن عباس قال كان أحب الصباغ إلى رسول الله صلى الله عليه وسلم الخل رسول الله صلى الله عليه وسلم فەرمێ باشترین پێخۆر صباغ مەبەستی پێخۆرە لەیا بەلایەوە چی بوو خەل بوو یعنی سرکە طبعا بە ڕێژەیەکی زۆر نا بەڵام بە ڕێژەیەک کە ئیتر ئەو خواردنەی کە ئەیخوا پێی بخورێ لەگەڵیا. ان شاء اللە لێرەیا وەستین ذکر اکله للقرع ومحبته له هەڵیەگرین بۆ دەرسی داهاتوو الحمد للە رب العالمین.